لە درێژەی کار و چالاچەکانی هەڵمەتی 16 ڕۆژەی نیشتیمانی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان با هەماهەنگی ئەنجومەنی باڵای کاروباری خانمان و وەزارەتی پەروەردە و ڕێکخراوی کوردستان فۆتۆ ئەمڕۆ لە شاری کەلار پێشەنگایەکی گەڕیدەیی هاوبەش فۆتۆستۆریە بەناوی دەرگە داخراوەکان دەکاتەوە. ئەم پێشەنگایە 25 تابلۆ لە خۆ دەگرێت و 4 فۆتۆگرافەر لە کوردستانی باشووری کوردستان و ڕۆژهەڵاتی کوردستان بەشداریان کردووە. فۆتۆکان هەموو باس لە ئەو پیاوسالاری و ئەو بە شێوەی دیکۆ سیناریۆ داڕێژراوە.